ستونهنج دنجي اوي تيايا اوياكي هنج ستونهنج برده قوتشيكا بيجو برين ناو باسكا علي سي where you think the text is come from بيجو اي ام تكستان اللي شو هاتون اي ديكشنري يالا ديكشنري وهاتوا قاموسوا يا ان انسايكلوبيديا لانسايكلوبيديا وهاتوا يالا جايد بوك كتاب الرابرية وهاتوا يشتياري اسكول هسري بوك يالا كتابي ميجو كلا مكتبا ديار ال انسايكلوبيديا وهاتو درباري بيناوشتكان زانياريه دا على ستونهنج is an ancient stone circle واتا بردي بازني كونن رفلي بتقريبي يا بنزيكي for 1500 years old 4500 سال كون that stands كوستاون دان داون 80 miles west of London لحشتا ميل دروج آوائي لندن او يكم هشتا رقم هشتا كدنجي اي خيرايتي دابا فلا او يكي دوام دنجي شوية لندن ان سذن او يوكا دنجي اي خيرايتي ديسان اي آركا شوية ان سذن انجلاند لا باشوري انجلترا ديارة انجلاند بو شوية دخلن ريتوا ان او اي كورتن دنجي منجا دواي جي دواي ايكي كوتايج دنجي شوية انجلاند لانجلترا The 80 huge rectangular ديسان ن لقل ج rectangular واتا هشت blocks هشتا بردي زبلا huge جورا لاكيشي blockish block لاكيشي جوران of stone كلا بردن stand up كوادا جنا برزي 7.5 meters how مترون يو هاي برزن they weigh شيشكيان between إياكم إيكورتا دبل إياكي دوام إيدريجا واتا أوانا داقنا بيز بو پنجا تن تنز واتا تن أوياك بأي خيرا داخلون لتو بو بيز بو پنجا تن and some of them هندق لوان كأماليرا أوبجيكتا وير لا باسم بلايا وشكا some of them هندق لوان كويا broad people هندق لوان هين راون from لا many لا many miles away لا زور ميلي دورو هين راون چندان ميلي دورو they are ام جاره they object او are هاتوا placed pp بدواوه كابه passive لا present simple in an in a group اوانا دان راون placed in an in a group لا groupي ناوشي and an outer group واروها لا group بشياز groupي داره چي that's secular شوازشی بازنین in shape لشیوه ده with a diameter که تیره متریکی of 30 meters 30 متر ده بی Stonehenge was constructed Stonehenge دیسان object لسرته و ساتو دوی پی پی که به پاسیبی پاسمپلا constructed دروز کراون by long forgotten people او آرکه دنگی شویه دلیان خلچی لبیر کراوه but we believe بلان ایما برامن وایا that it was used بكار هين داون for festivals و فيستيفالا كان اتاكا اوبجيكتا و ساتو دو اي بي بي هاتو كابي لا باسمبلا باسيبا for festivals ايكا شوية و فيستيفالا كان on the shorts لروجة كورتا كانو and the longest days روجة دريجة كاني of the year سال today ايكا شوية امرو it's still visited it is ات اوبجکت او ساتو دو ای پی پی اتو ویزیتد کابل لا پریزنت سمپل پاسیو دروسه بای ایجنت اکشی بای 1000 دل امرو ات ستیل ویزیتد هشتا سردانی دکرین بای د 1000 ام شون سردانی دکرین لان 1000 هزارها خلقوا از د سن رايسز هر وقت خور برز دبیتو ایچ میت سمرز دی لنا وراسی هر روز شی هاویندا خالي دوم علي سي بلي what these numbers from the texts ام رقمانا لتكستا كو refer to ام عجبة شي يكن يكن 7.5 meters حوت نيو متر يعني حوت متر نيو the height of one of the 80 rectangular stone in Stonehenge و Stonehenge
واتە بەرزی هەر یەک لە هەشتا بەردەلا کێشەیەەکانی ستۆنهێنج هەر یەکەیان 7 مەتر نیوە. ڕقم 30 مەتر مەبەستە 30 میترز دایامیتە تیرەی بازنەی ئۆف دە سێکولە گروپ، واتە گروپە بازنەییەکەی ئۆف ستۆنز بەردەکان، ئەمە ستۆنهێنج. دواتر هەندێ ئاماژەی تریتیایە ئەڵە ئەدە نمبرز ئەن مێژەمێنتس، هەندێ لە ڕقەم و پیاوانەکانی تر 4500 مەبەستی چییە؟ 4500 ساڵ. ئیج ئۆف ستۆنهێنج، تەمەنی ستۆنهێنجە. ڕقەم هەشتا مەبەستی چی؟ 80. نمبر ئۆف هیوج ڕیکتانگلە بلۆکس ئە ستۆنهێنج، واتە ژمارەی ئەو بەرد بلۆکە لاکێشایانەی ستۆنهێنجن. 50 تن مەبەستی چییە؟ 50 تنس. وەیت ئۆف دە هێڤیست ئۆف دە هیوج ڕیکتانگلە بلۆکس ئە ستۆنهێنج، واتە کێشی قورسترینی بەردەلا کێشەی یەزەبەلاحەکانی ستۆنهێنجن. هاکمان لە نێوان 20 بۆ 50 کابێ ئەوەی کە لە هەمووانیان کە کۆمەڵێک دەمەوەر لە هەشتی سێیە بە ناوی فێمینیستی ڕادیکاڵ و فێمینیستی جەندەر و فێمینیستی لیبراڵەوە شوڵیان هەڵماڵیوە لە تەواوی یاساکان و حدودەکانی خوای پەروەردگار و تەمەڕودیان کردووە بەرامبەری ئەم هەموو یاسا قورئانیانەی کە ڕەتی ئەکەنەوە، وهەروەها حساب نەکردن بۆ فەرموودەی پێغەمبەر سەلی الله عەلەیه وەسەلەم و سوکایەتی کردن بە خودی خۆی کە خاوەنی زیاد لە خێزانێک بۆ بە شێوازێکی شەرعی. ئەمانە ئەیانەوێ کۆمەڵگە بەرەولا ڕێدابەرن؟ ئەیانەوێ ئەم خەڵکە سەر لێ شێواو بکەن و وا بکەن لەبەرچاوی خەڵکە تەواوی کەلەپوری ئومەتی ئیسلام شقارتەیەکی لێبدەن و بڵێن ئەمە هەمووی زیانی بۆ ئافرەتە بۆ کۆمەڵگەی پیاو سالاریە و ئێمە کۆمەڵگەیەکی لاسارمان دەوێت کە هیچ حسابێک بۆ ئیسلام و بۆ یاساکەشی نەکا. ئەمانە هەرەسیان هێناوە لەوەی کەوا چارەسەری هیچ قەیرانێک بکەن. ئەم هەموو قەیرانانی کەوا لە ناو کۆمەڵگەیە بەهۆی تەڕەسوباتی کۆمەڵگە خودی خۆیەوە لە نەمانی نیزامی حوکمی ئیسلامیە لە نەمانی پابەندی بە شەریعەتی خواوە پەیدا بوو، ئەمانە هیچی ناتوانی ئەو کێشەیە چارەسەر بکەن. کێشەی قەیرەی بەوە چارەسەرمان بۆ ئەدۆزنەوە کە ئەڵەن ئەڵمانیا لە دوای جەنگی جیهانی دووەمەوە کە پیاوی لە سەربیا و ئیتالیا و تورکیا ئیستیرا دەکرد، ئێمەش بابڕین ئێستا لە ئەوروپاوە پیاویان بۆ بێنین، یاخود لعابەی لاستیکی بە گەڵا ببێنین و دابەشی کەین بەسەریانە. ئەم بێشەرمی کەوە ئێستا ئەیبینین لە کۆمەڵە فێمینیست بیدۆڕاو لە کۆمەڵە کەسی بێموبالات کەوا هیچ مسداقیەتێکی لەناو کۆمەڵگەکەدا نەماوە و خەڵکی وەکو تۆڕەهاتێک سەیریەکە کە ئەم خۆی بە دۆڕەهات خۆ ڕازاندۆتە و دێتە پێشەوە و خۆی واپیشانەدا لەسەر حسابی جیفانی ئەم و ئەو، لەسەر حسابی ملەتێکی ڕەش و ڕوت و چەوسا و داماو. هەردە نیشانەکەیتەوە ئەڵێ هەر کێشەیەکە بێ ئەمە خەتای پیاوە. ئیشان لەسەر سڕینەوەی زاراوەکانە، ئەیانەوێت زاراوەی جاهیلی سەردەمی ئەوروپی بێننە ناو کۆمەڵگەی ئیسلامەوە. شێ چەند ساڵێک لەمەوە پێشەی زانی جەندەر چییە؟ ئێمە لە هەوڵی چەسپاندن و بەردەوامبوونی زاراوەکانی خۆمانین. ئەو ئیسلامی کەوا خوای پەروەردگار وەکو دارێکی بەهێز ڕەگی پێدا کوتیوە، کۆمەڵێ گەندەڵ ئەیانەوێ بە هێزی باز و دەری بشێشن خەیاڵیان خاوە و وەکو بزنە گڕوەیەک وایە کە قۆچی خۆی بشکێنێ بە لێدانی لە شاخێک. ئەمانە هەموو خەڵکی دۆڕاون و ئێمە کاتی خۆمان بەو جۆرە کەسانەوە هەر ئەسڵەن ناکوژین و ناویشیان ناهێنین. ئەوەی کە گرنگە بۆ ئێمە بگەڕینەوە بۆ ڕەسەنایەتی خۆمان و وهەروەها ئەو زوڵم و زۆرداریەش کەوا لە ناو کۆمەڵگە بەهۆی کەلتورەوە کە کرابێ ئەبێ ئەوانەش بسڕینەوە، چونکە ئیسلام دژی هەموو چەوسانەوەیەکە بۆ ئافراد و چ بۆ پیاو، واتە فەرقی نەکردووە هەر کامیشان بێ خاوەنی ماف و ئەرکی خۆیەتی. من عمل صالحا من ذكر أو أنثى فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون لجمارنا وتحت سورة النحلة خواهي فرورد يا رفر فرقي نية تنير تشميك كرداري تشاكي كربا باشترين شيوا فاداشت يدريتو أميلي إسلاما بلام لروي بايلوجي وتوبتي بزوري زورا مليام دوانا يكسام كي سر دايلة بردو حالا دكي أما همو أطباء لسر وكوا كوكن دو ڕەگەزی جیاوازن وەلەی سەر دەکەڕ و کەل ئونثا لەم ڕۆوێ ئەوەی کە خوای پەروردگار لالی عمرانە ئافرمێ لەسەر زاری دایشی مەریەم عەلەیها سەڵاتو وەسەلام.